نیگرانی لێکەوتووەتەوە بە تایبەتیش دوای ئەوەی بەشێک لەو گەنجانە ئاواتی گەیشتنیان بە وڵاتانە نەهاتە دی و گیانیان لەدەستدا. لە مەراسیمێکیشدا یەکێک لە قوربانیەکانی نێو ئۆتۆمبیلە بارهەڵگرەکەی نەمسا دوای هێنانەوەی تەرمەکەی بۆ کەرکووک بە خاک سفێردرا. کۆچی بەلێشاوی گەنجان بەرەو هەندەران بەرۆکی هەرێمی کوردستان و عێراقی گرتەوە و کەرکووکیش وەکو شارێک بێبەش نەبوو لەو شەپۆلە و ژمارەیەک لە گەنجانی بێئاگا لە هەموو نەهامەتیەکان گەیشتن بە ئەوروپا ئەو ڕێگەیان گرتە بەر، بەڵام بەشێکی زۆریان قەدەر مەودای نەدان بگەن بە ئاواتەکانیان. ئەمەی کە دەبینرێت مەراسیمی بە خاکسپارنی محەممەد ئیحسانە کە یەکێکە لەوانەی لە ڕێگەی وڵاتی نەمسا لەنێ ئۆتۆمبیلێکی بارهەڵگردا خنکان و باش 40 ڕۆژ تەرمەکەی گەیشتەوە کەرکووک و لە مەراسمێکی شایستەدا تەرمەکەی بە خاک سپێردرا. وەڵام ڕووداوە خۆ هەر کوڕەکەی من نەبووە کاکە، من بە نسبەت خۆمەوە 25-8 تەلەفۆنی بۆم کرد، سەعات یەک و نیو شەو تیباوە دەرەچین دوعای خێرمان بۆکە، شتم خواوە پێغەمەر لەگەڵ بێن. لەوە لایتر قەتع تەلەفۆن بوو دەنگیان نەما، لە دوایەوە کەوتمە تاقیق تاقیکاری و کوڕێکم لە ئەڵمانەیە کەوتە دوای لەگەڵ میمزایەکی و لەگەڵ خوارەزایەکمەوە مەیان کرد نیانیان دۆزیەوە تر وا لە ناو ئەم سەشفای نەمسا دەرچوو دەرچووین لێرەوە ڕۆشین بۆ تورکیا. 5 نەفەر بووین بە منەوە بنو هەموو 3 خزمی تری دەرچووین ڕۆشینە تورکیا. ئەمە هەموومان بۆ ئەو ڕۆشن بووین کە وڵات جێبێڵین چینە ئەوێ وەکو ڕێگاکەیان باسکەم قەنەعەتم بە ڕێگاکە نەبوو، من پەشیمان بووم لە ناویان. وتم هەر چۆنێ بێ لە کەرکووک ئەتوانم بژیم، بەڵام لێرە پێویست ناکەن خۆم بکەوێنەوە مجازەفەیە. زۆر لەگەڵ هەموو قسەم کردم هەمووەرە بابگەڕێنەوە بە کەرکووک، وتی نایەمەوە. وتم ئاخر ڕێگاکە ناخۆشە، وتی بەخوا بزانم مردوم هەر ڕۆم. ئێوە وتم کاکە منیش حەزم لێ وەکو تۆ، بەڵام بابگەڕێنەوە یانە وتا لە تورکیا ئەمینینەوە هەتا ڕێگەی باشتر ما دەستەکەوێ. وتی ناتوانم لە تورکیاش ببینمەوە، خوا خوامە زوو بگەمە ئەوێ بۆی لەوێ بژیم. بەشێک لە هاوڵاتیان و چاودێران هۆکاری کۆچی بەلێشاوی گەنجانیان گەڕاندەوە بۆ ئەو قەیرانانەی بەرۆکی وڵاتی گرتووەتەوە و حکومەتیشان بە کەمتەرخەم لە قەڵەمداکەوەک و پێویست گرنگی بە ژیان و گوزارانی گەنجان و هاوڵاتیان نەداوە. ئەمە شوا دەکات گەنجان وڵات جێبهێڵن، بەڵام بەشێکی دیکەش بە پێویستی دەزانن گەنجەکان کۆچ نەکەن و خاک و نیشتیمانەکان جێنەهێڵن و ڕێگە نەدەن کەسانی تر لەسەر حیسابی هاوڵاتیان ژیانێکی شاهانە بژێن. ئەم وەزعێک بوو یعنی کتوپڕی بوو شەڕی داعش وای کرد چی ئابووری ئەم وڵاتە هەیە بەرەو لە پێناو جەنگا بێ، چی عێراق چی کوردستان، وە کارێ بوو نەبوونی کارکردن، هەموو معامیلەکان ڕاگیراوە، هەموو فابریکەکان ڕاگیراوە، گەنج بێ ئیش و بێکار مایەوە، ئیمکانیەتی ئیقتصادی نەما، ڕاتب نەما بۆ خەڵک. ئەمە هۆکارەکانە هەمووی ئەو خەڵکەوە دەستێکی دەرەکیشی تیا بوو پاڵدانی ئەو گەنجانە بڕۆن چی هۆکار کۆچکردنی گەنجانمان هۆی زۆرە، هۆیەکی ڕئیسی چاولێکەریە، هۆیەکی زۆر زۆر ڕئیسی لەو هەل هەمووی ڕئیسی تری نەبوونی عەدالەت لەم کۆمەڵگەی ئێمەوە. ئەم کۆمەڵگەی بۆتە دوو تەبەقە، دوو چین، چینێکی ژیانی مەلیکانە ئەژێت و ژیانێکی زۆر زۆر برز ئەژێ، چینێکشی وێران بووە. ئەو چینێکی کەوا وێران بووە مەجبورە هیچ دەسەڵاتێکی نیە، چکەم بۆستەکە بەو ناگۆڕێ، مەجبورە ڕوو لە هەندەران بکە. داواکاریم ئەوێ مەڕۆن بۆ کێ بەجێ بێرم بۆ کەسانم باسانی بیخۆن زۆر خەوە بینن بۆ چشتەوە زۆرش من خەڵکی کەرکووکم و خەڵکی کەرکووک شەمێرم، خەڵکی ئەم عێراقم. خەونی گەیشتن بە خۆشەکانی ئەوروپا وای لە هەزاران گەنجی وڵاتە کرد کە ڕێگەی هاتوونەهاتی هەندەران بگرن و وڵاتی خۆیان جێبێلن، بەڵام سەرنجام قەدەر ڕەنگە ڕێگەی نەدابێت بە بەشێک لەوانەی کە وڵات جێدێلن بگەن بە خۆشی ژیانی ئەوروپا و بە جەستەیەکی سارد و سڕەوە بێنەوە وڵاتی خۆیان و لەگەڵ خۆیاندا خەونەکانیان بنەژێر خاکەوە. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. گەرەلاکانی پەکا بەرپەرچی پەلەمارێکی هێزەکانی پۆلیسی تورکیا